گۆڵێکی پێشکەوەن فریاد ڕاستی ڕێنەر خۆشیێنەری بینەر ئەمە لێدانێک و چموشەکێک ساردا پاداش بەردەوام بوونی یێرشەکان ڕەشە بە یێرشەکانی پێشمەکانی نێوێلی سامزەرە فەرهەنگوێریە چلێدان خۆشەویستان گۆڵ ئەمە چلێدانێک خسرو هێرشە بۆ ئەلیزان فەرهەنگ وریا فرهنگ وریا ناداور پنیدا فرهنگ گل آتا فرهنگ وریا شاشیا هلا برگریا یانا بو پاسای فرهنگ وریا بو بشینه کرا لگوی چواره موا بس جوامێرانە بەڕاستی هەمومان قەرزاری پێشبەرگەین بۆیە هەرچی بۆ پێشبەرگە بکرێ و هەر شتێک بەناویان بکرێ هێشتان هەرکەمە سەرێک وەردەگیرێتەوە لێدانشتر فەرهەنگ وریا فەرهەنگ گۆڵی دووەم هەولێر وەستاوە گۆڵی دووەم لە خولەکی هەفتە بۆ یانەی پێشمەرگەی هەولێر لانێ بۆکسەوە فەرهەنگ فەرهەنگ کارتە سلێزەکەی سەمیر بابۆ براڤۆیە فەرهەنگ گۆڵی چوارەم